کەم تەرخەمی بەشێک لە لایەنە پەیوەندی دارەکان لە دام و دەزگاکانی حکومەتی خۆجایی هەیە. پەرلەمانی کوردستان بڕگەیەکی دانیشتنی ڕۆژی چوارشەمەی بۆ باسکردن و خستنەڕووی بە دواداچوونی راپۆرتی لیژنەی شارەوانی و گواستنەوە و گەیاندن و گەشت و گوزار دەربارەی لافاوەکەی هەولێر تەرخان کرد. سەبارەت بە هۆکاری لافاوەکە، سەرۆکی لیژنەی شارەوانی نایشارێتەوە. بەهۆی چەندبەرپرسێکی چاوچنۆکەوە لافاوەکە دروست بووە. بەڵێ زێدەڕۆیی هەبووە، چاوپۆشی هەبووە، بەشێک لە خەڵکی مەسئولینی دەستڕۆیشت و بازرگانی چاوچنۆک لە پێناو دەستکردنی کۆمەڵێک پارە چاوپۆشیان کردووە، زێدەڕۆییان کردووە تا سەرکەندە سروشتەکان و ڕێڕەوە ئاویەکان. سەرنجام کارەساتێکی وای لە ڕووداوە کە 12 هاوڵاتی بوونە قوربانی لە هەر وڵاتێک. ئەمە کرابە ئەبووە دەیان خەڵک محاسبە کرابە. بۆیە لە راپۆرتەکەیمە ئەگەر تەرکیز بکەین لەسەرێ داوامان کردووە وی ڕێ قەرەبوو کردنەوەی دادپەروەرانی هاوڵاتیان ئەبێ دەست بەجێ ئەوانەی سەرپێچیان کردیە و ئەوانەی چاوپۆشیشیان کردیە سزا بدرێن و دەست بەجێ هەرچی زێدەڕۆییەک هەیە مەهماکان هیچێ بێ ئەبێ لا بدرێت و ڕێڕەوی ئاو بکرێتەوە، ڕێڕەوی ئاوی دەسرج بکرێتەوە، کۆمەڵێک بەربەست تی تازە و نوێ دروست بکرێن بۆ ئەوی بتوانرێت هەم پشتێنەی سەوز لە دەوری هەولێر و زادی 150 مەتری بۆی بتوانێن ڕێڕەوی ئاو دروستکەین و کارەساتی سروشتی لەو بابەتەش دووبارە نەبێت. لای خۆشیەوە پەرلەمانتارێکی کۆمەڵی دادگەری هۆکاری سەرەکی ئەم ڕووداوە دەخاتە ئەستۆی حکوومەت و دەڵێت دەبێت حکوومەت قەرەبوویان بکاتەوە. تاکوکەی حکوومەتی هەرێمی کوردستان بەرپرسانی باڵا بەڕێزان سەرۆکی هەرێمی کوردستان، سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، لایەنە پەیوەندیدارەکان، وەزیرە بەڕێزە پەیوەندیدارەکان، ئەوانەی کە دەسەڵات و سڵتەیان هەیە، تاکوکەی بیر لەوە ناکەنەوە کە چارەسەرێکی گونجاو بۆ سەرپێچیکاران دابنێن ببنە عیبرەت بۆ ئەو حاڵەتانە دووبارە نەبنەوە. بەداخەوە حاڵەت دوای حاڵەت تراژیدیا دوای تراژیدیا دووبارە ئەبێتەوە. بەهۆی لافاوەکەی شاری هەولێر کە لە حەفتەی ئەم مانگەدا ڕوویدا 12 هاوڵاتی گیانیان لەدەستداوە کە دوانیان تا ئێستا تەرمەکانیان نەدۆزراوەتەوە. 2259 ماڵ و 867 ئۆتۆمبیل و 153 دوکان و کارگە و مەخزن زیانی مادیان بەرکەوتووە. کۆی زیانەکان بە 20 بۆ 21 ملیارد دینار خەم لێندراوە.